شازادەی جەنشین محەممەد بن سەلمان هەمیشە گرنگێکی زۆری بە ئەستێرەکانی هۆلیوودا و پەیوەندی لەگەڵ هەندێک لە ئەستێرەکان زۆر پتو کردووە. لە ماوەی ڕابردوودا دەنگۆی هاوڕێتیە قوڵەکەی لەگەڵ ئەکتەری دیاری ئەمریکی جۆنی دیپ دەنگدانەوەی زۆری بە دوای خۆیدا هێنا لە میدیا جیهانیەکاندا، بەڵام ئەم هاوڕێتیە پتەوە چۆن دروست بوو؟ لە مانگی تەموزی ساڵی 2022 لە کاتی وێنەگرتنی فیلمی فەڕەنسی ژان دوباخی، وەزیری ڕۆشنبیری سعودیا بەدر بن فەرحان ئەلسەعود کە مۆزای شازادەی جێنشینە داوای لە جۆنی دیپ کرد کە لەگەڵیاندا کۆ ببێتەوە. سەرەتا دیپ ئەمەی ڕەت کردەوە، بەڵام دواتر کاتێک شازادەی جێنشین ملیۆنان دۆلاری پێشکەشی فیلمەکە کرد بۆ وەبەرهێنان مافی بینینی دیپی بەدەستهێنا، ئەمە بووە بناغەی پەیوەندیەک. لەناکەو دیپ و شازادەی جێنشین پەیوەندیەکی پتەویان دروست کردو، هەرزوو هاوڕێتیە قوڵەکەیان بووە جێیسەر سورمان. پێشترش لە ساڵی 2019 کاتێک ئەکتەری دیاری ئەمریکی لیندسی لۆهان گەشتی بەرەو ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەنجامدا، چاوی با بن سەلمان کەوت. بەڵام ئەمەیان جیاواز لە دیپ، باسیان لە پەیوەندیەکی سۆزداری دەکرد و دەوترا شازادەی جێنشینی سعودیا کەوتۆتە داوی لۆهانەوە. دوای ماوەیەکیش لیندسی لۆهان ڕایگەیاند کابیر لە وەرگرتنی ئاینی ئیسلام دەکاتەوە. دوای ئەم قسانەی لۆهان، راپۆرتەکان باسیان لەوە دەکرد کە لە ڕێگەی نامەی کورتەوە بوونەتە هاوڕێ و شازادەی سعودیا با فرۆکێکی تایبەت بە جیهاندا گەشت بەو خانمە ئەکتەرە دەکات و تەنانەت کارتێکی بانکیشی وەکداری پێشکەش کردووە. بەڵام هێندەی نەبر کە باوکی لۆهان ئەو دەنگوانی ڕەت کردەوە و ڕایگەیاند کە هیچ پەیوەندیەک لە نێوان محەممەد بن سەلمان و لیندسی لۆهان نییە. وتیشی کچەکەم هاوڕێی زۆرە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، چونکە لەوێ پێگەیەکی گەورەی هەیە و ئەوان تەنها هاوڕێین. بەڵام ئەم هەوڵانەی محەممەد بن سەلمان بۆ دروستکردنی پەیوەندی لەگەڵ ئەستێرەکانی هۆلیوود نوێ نییە. لە ساڵی 2018 محەممەد بن سەلمان سەردانی هۆلیوودی کرد و لەگەڵ هەردوو ئەستێرە ڕۆبێرت مەردۆخ و زەڕۆک کاتیان بەسەر برد. زەڕۆک دەربارەی ئەو کاتی پێکەوە بوون، وتی شەوێکی مێژووی بوو، خۆشحاڵم کە ئێوارەخوانێکی تایبەتمان لەگەڵ شازادەی جێنشینی سعودی خوارد. بیسنی تێڕوانینە مۆدێرنەکانی بۆ جیهان ئەزموونێکی نایاب و ناوازێ. هەروەها لە سەرودەمی کوشتنی ڕۆژنامەنووس جەمال خاشوقچی لە ساڵی 2018 لەلایەن سعودیەوە، دیپ سەبارەت بەم ڕووداوە پرسیاری لە محەممەد بن سەلمانی هاوڕێی کرد. ئەویش لە وەڵامدا ئاماژەی بەوەدا کە خاشوقچی بریکارێکی ناپاک بوو، لەگەڵ دوژمنانی وڵاتدا کاری کردووە بۆ تێکدانی چاکسازیەکان و دوژمنێکی گەندەڵی دەوڵەت بووە. ئامانجەکانی محەممەد بن سەلمان لە خۆنزیکردنەوە لە هۆلیوود چییە؟ هەموو ئەمانە لە چوارچێوەی ڕوانگەی 2023دا دەبیندرێن کە پرۆژە زەبەلاحەکەی شازادەی جێنشینە بۆ داهاتووی سعودیە. بە سەرکەوتنی پرۆژەکە، سعودیا گەشە سندنێکی زەبەلاح بە خۆیەوە دەبینێت. پرۆژەی سەرنجڕاکێش دروست دەکرێن. هەمووانەش پێویستیان بە گەشتیارە کە لەرەدا ڕۆڵی هۆلیوود دێتە کایەوە. خۆنزیکردنەوەی محەممەد بن سەلمان لە ئەستێرە دیارەکان بە مەبەستی ڕاکێشانی گەشتیارانە، بەتایبەتی کە لە ساڵانی داهاتوودا پلانیان وایە بەتەواوی بەڕووی جیهاندا بکرێنەوە. ئەویش لە کاتێکدا کە سعودیا پلانی وایە 64 ملیارد دۆلار لە ماوەی ساڵانی داهاتوودا لە کەرتی گەشتیاری و کات بەسەربردندا خەرج بکات.